هەمووی. من ڕایان پێ باشتر بوو لە گارسیا. ڕایە هەم گەشتە یاری کۆتایی چامپیۆنز لیگ و هەم پریمەر لیگ. شێوازی یاریکردنی بەرشلۆنە ئەرسناڵ زۆر لێک دوورن بەڕاستی، بۆیە ینی هۆکاری ئەوەی مەسەلەن ڕاستە ڕایە زۆر زۆر باشە، زۆر زۆر باشە لەگەڵ پاریس، بەڵام پەناڵتی نەبە گۆڵی نەدەخوا. بەڵام ئەو بەرگریە چڕەی ئەرسناڵ وای کردووە ینی ڕایە زۆر زۆر باشیش بێ، خۆشی باشە، بەڵام دەتوانم بڵێم لەو خراپی بەرگریە کە هەیە لە بەرشلۆنە گارسیاش ڕزگارکەر بووە. ئەوەش بکەین، حسابی ئەوە بکەین پریمەر لیگ یاری خێراترە، هێرشی زیاتر دەبدرێ، یانەی بەهێزتریش تێدایە. ئەرسناڵ ئەو تام و چێژەی نەهێشت بوو ئەم وەرزە، بەڵام لە کۆتایی بەڵام لە کۆتایی دێ بووە پاڵەوان. ئەرسناڵ بە بەرگری یاری دەکا، بەڵام ئەوە ستایلێکە سیمیۆنی چەند ساڵە بۆ ستایل. کاک ئەحمەد با پرسیار لە تۆ بکەم، پێت وایە کێ دەبێتە پاڵەوانی خولی ئیسپانیا؟ پاڵەوانی خولی ئیسپانیا ئەو ساڵ هەست دەکەم هەر بارسا دەبێ. پریمەر لیگ؟ پریمەر لیگ لەو باوەڕم ئەرسناڵ دووبارە. ئەرسناڵ. ئەرسناڵ. بۆندسلیگا؟ بایرن. بایرن. سێریا ئەی؟ سێریا ئەی ئەنتەر میلان. خولی ئەستێرەکانی عێراق؟ خولی ئەستێرەکانی عێراق نازانم وەڵاهی زۆر بینەریان نیمە، بەس با هەولێر بێت. هەولێر. با هەولێر بێتن. لە خولی فەرەنسیش هەر پاریسە. باگەری زۆر پاریسە. باشە با پرسیار لە تۆ بکەمەوە. باشە. خولی ئیسپانی؟ بەرشلۆنە. بۆندسلیگا؟ بایرن. سیریا ئەی؟ پێم وایە ئەمساڵ ئەیسی میلان. پریمەر لیگ؟ چێڵسی. خولی فەرەنسی؟ پاریس. پاریس. تەواو. چامپیۆنز لیگ؟ چامپیۆنز لیگ زۆر زەحمەتە، لەو بڕوایەدام پاریس دەیکاتە سێ. پاریس. پاریس دەیکاتە سێ ئەو جارە. بەڕاستی پاریس زۆر باشە. تۆ چی دەڵێی؟ وەڵای شتەکە پێشبینی کراوە قورسە، بەڵام پێم وایە ریال مەدرید دێتەوە سەر ڕێچکەی سەرکەوتن و بردنەوەی نازناوی چامپیۆنز لیگ. زۆر باشە.